تابعین خۆشەویستم کاتتان باش. من مامۆستا جەمال، مامۆستای زیندەزانی، دەرچووی ساڵی 1997 زانکۆی سەلاحەددین کۆلێژی پەروەردە بۆ خولی هاوینەی ئەمساڵ. من لەگەڵتان دەبم بۆ زیاتر ئاشناکردنتان بە وانەی زیندەزانی بە شێوەیەکی زانستیانە و بە شێوەیەکی تۆکمە لە ڕێگەی بەکارهێنانی داتاشۆ و ڕوونکردنەوەی تایبەت و ڕوونکردنەوەی هەموو ناڕوونیەکان لە هەر یەکێک لە بابەتەکانی زیندەزانی. و هەروەها ساڵی ئایندە وەکو مامۆستایەکی وانەبێژیش هەر لە کۆمەڵگەی بارزی ئەهلی دەمێنمەوە. گەر حەز بکەیت زیاتر لە ڕووی تێگەیشتنی بابەتی زیندەزانی بەهێز بیت، باش بیت، بفەرموو تاوەکو زانستیەکانی خۆمت پێشکەش بکەم.